صلاح دلمانی دا هێزەکانی پێشمەرگە بەڵێن دووپات دەکەنەوە وەک وەفایەک بۆ ژیانی پاکی شەهیدی وا سەلاح و سەرجەم شەهیدانی کوردستان سەنگەرەکانیان پتەوتر بکەن و بە هیچ شێوەیەک ڕێگە نەدەن تێرۆریستانی داعش سنووری پیرۆزی کوردستان ببەزێنن. ڕاشی دەگەیێنن درێژە پێدەری ڕێبازی فەرماندەکەیان و سەرجەم شەهیدانی ڕێگەی ڕزگاری کوردستان بن. دوای تێپەڕبوونی 40 ڕۆژ بەسەر شەهیدبوونی لیوا سەلاح دیلمانی فەرماندەی لیوای 118 باڵەک هاوڕیان و هاوسەنگەرانی بەڵێن دووپات دەکەنەوە کە درێژە پێدەری ڕێبازە پیرۆزەکەی فەرماندەکەیان بن. هەر لەم ڕۆژەدا فەرماندە و پێشمەرگەکانی بەڵێن دەدەن کە خوێندکارێکی بە وەفای قوتابخانەی مامجەلال و یەکێتی نیشتمانی کوردستان بن و بە گیانی خۆیان بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بکەن. هەموو هەواڵەکانی شەهید سەلاح دیلمانی بەڵێن و پەیمانتازە ئەکەنەوە کە هەتا دواتنۆشی خوێن سەنگەرەکانی شەهید سەلاح دیلمانی بە ئاوادانی بمێننەوە و هەتاکو ئاوات و ئامانجەکانی شەهید سەلاح دیلمانی دێنەدی بە هیچ شێوەیەک سەنگەرەکان چۆل نەکەن. خەڵکی کوردستانیش بەتایبەتی خەڵکی کەرکووکی قودسی کوردستان دڵنیا ئەکەین کە هەتاکو ئێمە گیانمان لەبەردابی هەتا ڕوحمان لەبەردابی بە هیچ شێوەیەک لێنەگەڕێین ئاوات و هیوای دوژمنانمان هی ئەو داعشە تاریک پەرستانەی کە جگە لە تاریخی جگە لە سوێرانکردن جگە لە نەشیرینکردنی کۆمەلگا بە هیچ شێوەیەک کاریش کە نازانن. ئەوەیە کێ دەڵێ هەڵۆ لە لووتکەدا نەبێ نامدێ بەس شەهید سەلاح بۆ بازێک و هات لە گەرمیان و لە پێناوی کوردستان و کەرکووکدا شەهید بوو. ئێمە وەکو ئەفسەر و پێشمەرگەکانی لیوای 118 باڵەک بەڵێن دەدەین هەر وەکو باسشمان کرد وتەیەکی زۆر بەکاردەهینە ڕوحێ برای دەیان بار و سەدبارەی دەکەینەوە پێی دەڵێن ڕوحێ برای بە ئارامی بن و وەحد بێ ئەو سەنگەرانە چۆل ناکەین کە بە ئارەقەی نێوچاوانی خۆی تا شەهید بوو دروستی کردن. ئێمەش بەڵێن بە قودس کوردستان دەدەین بەڵێن بە ڕێبازەکەی مام دەدەین سەنگەرەکان چۆل ناکەین. نەمری بۆ شەهیدان، سەربەرزی بۆ پێشمەرگە. وەکو فەرماندە و ئەفسەرەکانی لیوای 118 باڵەک بەڵێن دووپات ئەکەینەوە، هەردەم لە خوێنی شەهید حادی سەلاح دیلمانی خۆش نابین، هەرگیز سەنگەرەکان بە قووت ئەکەین، هەرگیز سەنگەرەکانمان چۆل ناکەین. ئێمە بەڵێن بە خەڵکی کوردستان ئەدەین، بە خەڵکی کەرکووک ئەدەین، بە خەڵکی کەسوکاری شەهیدان ئەدەین. ئێمە هەردەم لە سەنگەرەکان زیاتر سوور ئەبین لەسەر خەبات و تێکۆشانمان تێگەیەکی زیاتر خەبات ئەکەین لە پێناوی ڕزگارکردنی خاکی کوردستان. هێزەکانی پێشمەرگە ئاماژە بەوە دەکەن لیوا سەلاح دیلمانی شەهید نەبووە و ئەو زیندووە و بە ڕووح و بە ئامۆژگارەکانی هەموو کات لەلای ئێمە ئامادەیە. هەر بۆیە وەک وەفایەک بۆ گیانی بەرزی شەهید لیوا سەلاح و سەرجەم شەهیدانی کوردستان سەنگەری خۆمان بتەو دەکەین و جارێکی دیکە نایەڵین تیرۆرستانی داعش و دوژمنانی کورد سنووری کوردستان ببەزێنن. لێرەدا وەکو وەفایەک و بەڵێن دووپات دەکەینەوە بۆ خانەوادەی شەهید سەلاح و هەموو خەڵکی کوردستان کەوال لە سەنگەرەکانی ئەودا تا دڵۆپی خوێن بەرگری لە خاچی کوردستان بکەین. لیوا شەهید سەلاح دیلمانی هەر لە کەسوکاری شەهید نەبووە، زیاتر لە لیواکەی شەهید بووە. وەتی کاک لیوا شەهید سەلاحی شەهید بووە، ئەمە زیاتر بێتاقەت بووینە. لە بێتاقەت بوونەکەی چۆن لە غەمی وەئیوممانبووە، پرۆشی وانمان بووە، نەک لەوەی کە ورەمان لەمینی ورەمان بەقەوتر بووە. چکۆن دەمانەوێت دیفاع بکەین، زیاتر تۆڵەی بکەینەوە. 40 ڕۆژ لەمەوبەر لە دوا سەنگەرەکانی بەرگری لە باشووری کەرکووک فەرماندەیەکی دڵسۆز و بە ئەمەکی هێزەکانی پێشمەرگە هاوکارت خوێندکارێکی دڵسۆز و بوێری خوێندنگای مام و یەکێتی نیشتمانی کوردستان جیانی خۆی فیدای خاک و نیشتمان کرد و توێنێتی خاکی بە خوێنی سووری شکاند. پێشمەرگەکانی لیواکەی شەهیدی فەرماندە بەڵێن دووپات دەکەنەوە کە درێژە پێدەری ڕێگاکەی سەلاح دیلمانی دەبن. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، گوندی عەتشانەی سەر بە قەزای داقوق.